لە چەوەری یەکەین بەرنامەکەماندا باس لە سوود و گرنگییەکانی مەلەوانی دەکەین، وەرزشی مەلەوانی دەکەین لە نێو ئاوی ساردا. وەک لە دەستپێکدا ئاماژەم پێکرد کەسانێکی زۆر هەن کە خولیایان یاخود ڕاهاتوون بۆی کە لە ئاوی ساردا مەلە بکەن. هەندێک جار دەوترێت کە یەک دوو جارێک زەحمەتە دواتر وردە وردە ڕایت و کۆمەڵێک سوودی تەندروستی زۆر باشی هەیە ئەم جۆرە وەرزشە لە ئاوی سەردا. گفتوگۆی دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا گۆران کەمال ڕاهێنەری وەرزشی مەلەوانی. مامۆستا گیان زۆر بەخێر بێی. مامۆستا بەخێر بێی. زۆر سپاس. سپاس ئاوا دەبن. بەخێر بن. زۆر سپاس. مامۆستا گۆران بەیانی هاتم هەر چۆنم کرد غیرەتی ئەو نەبوو بە ئاوی سارد خۆم شۆرد خۆم شۆرد بەس هەر نەمتوانی ئاوی سارد بەکاربێنم یانی ئەمە چۆن بتوانین ڕابین بۆی کە ئاوی سارد بەکاربێنین هەم بۆ مەلەوانی هەم بۆ ئەگەر خۆشۆردنیش بێت زیاتر هاوڵاتیان لانەیە خۆیان بشۆن کەمتر مەلە بکەن. خۆی کاڵێ سوودی ئاوی سارد سوودەکەی لەوایە کە تۆ بەردەوام بی لەسەر ئەم ئاوە ساردە چۆن بەکاری بێنی بۆ نمونە ئیستا وەکو ئەڵێن بەیانیان دەموچاو شتن بە ئاوی سارد بۆ زیپکە و بۆ بڵێن کونانەی لەش هینی دەموچاو باشە ئەمە بەردەوام بی ڕۆژانە و مانەوەی پێست مانەوەی پێست و بە جوانی بۆ ناو کەسە بمێنێتەوە تەمەن تۆزێک یەعنی پیر دەرناکەوێ ئەوش بە بەهۆی ئەو چرچ و لۆچانەی دەموچاو ئەو ئاوە ساردە چۆن ئەڵێی جیڕێکات تونیەکاتەوە ئەمە وەکو وتمان ئەوەی کە ئەڵێی خۆشتنیان بەس تۆ وەرە سەر مەلە مەلە فەرقیە تۆ چاری وا هەیە من خۆم جاری وا بووە لە ئاوێکی ساردە کە مەلەوانگە کە ئەگۆڕێ تەمان ئاوی سارد دەخەنە سەری دوایی لەگەڵ گەرما تێکەڵە بێ لەو ئاوە ساردەی کە تۆ مەلە ئەکەی ئەگەر بچیتە ناو ئاوەکە و بوەستیت ئەمە سوودەکەی بڕوا ناکەم وەک ئەوە بێ کە تۆ لە ناوێ بیت و بچیت. خۆی چوون و هاتن موهیمە. بۆ نموونە ئەمە بۆ کەسێکە بێ کە بڵێین مەلەوانێکی پرۆفیشناڵ بێ. بۆ؟ تۆ ئەم کەسە 400 مەتر لەوانەیە 500 مەتر لەوانەیە هەزار لەوانەیە دوو سێ کیلۆمەتر بێت و بچێ. زەحمەتێکی چییە؟ زەحمەتێکی ئەوەیە کە تۆ سەرەتا ئەڕواتە ناوی ناو ئاوە ساردەکە موچڕکەیە بە لەشیا یان بۆ نمونە هەموو کەسێ وایە من ئەگەر ڕاش بم هەموو ڕۆژێ بیکەم ئەوم هەر دی نەبێت چکا تۆ لەشی حرارەی لەشی ئینسان دایمە بەرزترە تۆ چیتە ناو ئاوێکەوە بۆ نمونە دەرەجێکی زۆر زۆر لە خوارە بەس کە خۆت هەڵایە ئاوەکە و ڕۆشتیت مەقسەد ڕۆشتی ئەگە بەحر بێ دەریاچەیە بێت بڕۆی 500 600 مەتر وردە وردە تۆ لەش وردە وردە چیەکە گەرمە بێ گەرمە بێ هەتا چی لێت وا وای ئارەقەکەی تۆ بەس هەستی پێ ناکەی یعنی لەناو خۆر کە ئاوەکەیە. لەناو ئاوەکە لەمن ئەو کەسانی کە هەر لە مەلەوانگەیشا کە مەلە ئەکەن ئارەق ئەکەنەوە ئەی بۆڵێ ئاوەکە بۆ نمونە ئەبێ بگۆڕێ یان پیسە بێ ئەی چەوری ئینسانەکانە بڵێن تێکەڵی ئاوەکە بێ ئەمە سوودەکەی چۆنە بۆ نمونە ئەو دکتۆرانەی کە باسێکم پزیشکەکان زیاتر ئەڵێن بۆ دەروونی دەروون ئارام ئەکات بۆ نمونە پێست جوان ئەکات زۆر هینی تری هەیە بۆ لێدانی بڵێن هینی سوڕی خوێن و ئەم شتانە زۆر بەسوودە بەس کاڵی بەردەوام بێ بەس وەکو مەلە زۆر قسە لەسەر هی مەلەوانیەکەن سە مەجموعێک لە ماوە نازانم لە شوێنێک چووبوون بۆ مەلە بەیانیان چەند ساڵە خەریشیەوە نازانم وەڵای لە مەنتیقەی کەلارم بەیانیان ئەڕۆن لەوێ مەلە ئەکەن لە ئاوە ساردەکەیا و دوایش بەرچاییەک ئەخۆن و یەنە یانی هەر گروپێکن ئێمە حەزەکەین لەم وڵاتەیا بۆ نمونە ئەم شتە ڕووبا بۆ لە ئەوروپا ئێستا من دوێنۆ پێرێک مەجموعەیەکم بینیوە نازانم لە چ وڵاتێ بوو لە ئەسکەندەنافیەکان بوو زۆرن هەزار کەس زیاتر بەشداری کردووە بەشداریەکەن لە ئاوێکی ساردا بۆ نمونە مەلە ئەکەن یان خۆیان هەڵێنە ناوێمانە سەرەکەی هەزاران کەس کۆمێنتیان بۆ نووسێ بە باشە هەر لە وڵاتی خۆمان بە باشە بەس ئەگە ئێمە لە ناو کوردستانی خۆمانا بۆ نمونە شوێنێکی وەک دەریاچەی دوکان هەڵبژێرین بڵێن کاکە ئەوە بەفرێکی زۆر بارۆک و پار ئەها دنیامووی بەستی گروپێک ئەڕوا بە پاسێک یان کورە کۆمپانیان کەسێک هەڵەسێ بەمە بابی کا وەکو چاڵنج مەجموعەیەک بڕن وەڵی لەو ئاوە سادەیە مەلەکن مەجموعەی مەلەوانی باش وەکوانی کە خۆمەزانم لە هەولێریش هەمانە لە سلێمانیش هەمانە گروپێک پێک بێنین بچینەوەکەین وەڵی هەزار ڕەخنەمان لێگیرێ. هۆکار چیە؟ ئەزانی چۆنە ئەوە جا بەچێ منیش ئەتوانم ئەوە چیە من ئەتوانم یانی تۆ سەیرەکەی لە وڵاتی ئێمە ئەوە مشکلەیە مشکلەکەی ئێمە ئەوەیە لە ئەوروپا دروستیان کردووە گروپیان دروست کردووە خەڵک ئەچێ پارە ئەیان ناو ئەنووسێ ناو ئەنووسێ کە بەشداری ناو ئەم شتە بکەم ئەم چالاکیە بکەم لە وڵاتی خۆمانە بڕواکە ناکرێ ئەوە یعنی شتەکان ناکرێ یعنی دایمە شتەکان لای ئێمە زانین چۆنە ئافەرین و دەستخۆشی و چەپڵەی بۆ لێ نایری کێشەکە ئەوەی ماومانە ماومانە لەوەی کە تۆ ئەو خەڵکە بزانێ وەرزشی مەلە چییە، بزانێ وەرزشی تۆپی پێ چییە، بزانێ وەرزشەکانی تر چییە، سوودەکانی چییە. ئێستا بۆ نمونە هەر کەسێک یەت ئیسە من من فێرگەم هەیە بڵێن ساڵانە لە مەلەوانگەی ئازادی دایکی باوکی یەت مناڵەکەی داخڵی فێرگەکە ئەکا یەکەم شت ئەڵێ مامۆستا گۆران بە چەند ڕۆژ وەکو ئەو ئەحمەدەی لەکەی ئەحمەد یاریزانێکی بەتەڵی ئێراقە بۆ نمونە بەتەڵی کوردستانە سێ هەشت ساڵە تەمرینەکە مەشقەکە معەدەل بەردەوام سەر وەکو ئەو وابێ ئەڵێم پێی ئەڵێم ئەڵێم دادە گیان ئەوە وای لێ نایە ئەبێ مەرحەلە مەرحەلە دە تۆی جەنبە بە مانگە وای لێکە بەخوام پەلەمە دەوام بێ ناتوانم هەموو جارێ بێنم و بێ ئەها ئەم لە بوارەکەی خوا تێگەشتووە ئەگەر دەوام کا لە دایەرەیەکە ڕۆژانە چەند مراجع بەڕێ ئەکا بەڕێ ئەکا. بەس لەوانەیە لەمە تێنەگا ئەمە بە چی تێگا بەوە تێگا من بێم لێرە شیکەمەوە بەوە تێگا کەسێکی تر پڕۆگرام بەرنامەی لەسەر کا جەنابە خۆ وازان پێشتر هاتووە مەلەوانگەمان بەرنامە لەسەر کردووە لەسەر ئەو پاڵەوانانەی کە لەناو مەلەوانگەکە بووە یعنی تۆ سەرەکەی ئەبێ وردە وردە ئەم وەرزشە وەکو جاران نییە ئێستا بڵێن وەرزش خەڵکێکی زۆر ئیتیمامی پێیە بەس چۆن بۆ جەستەی خۆی بۆ پاڵەوانێتی زۆر زۆر کەم بۆتەوە لەبەر ئەوەی ئیستا وەکو جاران بڵێن لەوانەیە ئەو پاڵپشتیە نەبێت وەرزش سەیرەکەی وردە وردە وەکو پاڵەوان دروست کردن بۆ من گۆران کەمال ئەو لانێ ساڵە دوو ساڵ تاقەتی ئەوم بێ مەجموعەی یاریزانی باش دروست کەم ئەم یاریزانە کە پاڵپشتی نەبوو کە پاڵپشتی نەبوو وردە ورە چی لێت وردە ورە واز هێنێت من هەما کاکە واز هێنا من ئیستا دیلان سەرمەندەیە لە مناڵی لای خۆم بۆ ئیستا مەرحەلە شەشی توبە تەوا بەتەڵی کوردستانیش بووە ئەڵ مامۆستا گۆران من لەوانەیە ئەمە باشتر بێت لەو بۆ جەستەی خۆشی جاری وایە تاقەتی نییە ئەمە ئەتۆرێت تاقەتی نامێنێ دڵی ئەشکێت دایمە هەموو کەس ئەڵێ بۆ ئێمە ناگەینە ئاستی عالەم ئەگەین بڕواکە کورد بەغیرەتترە کورد زیرەکترە کورد ئازاترە کورد بە یعنی لە ڕووی جسم و ئازەڵە و هینەوە بەرگە بەس چییە لێرە تۆ بێ بە فێرگە دروستیەکەی تۆپی پێ بۆ نمونە فێرگەیەک دروست کەی ئەم مناڵە بگری هەتا ئەگاتە تەمەنێکی زۆر زۆر بەرز لای خۆت بیەڵیتەوە وەکو فێرگەکانی وڵاتانی دەرەوە هەتا ئەم کەسە چی لێ ئەم کەسە دوای پاڵەوان دروستە بێ دوای وڵاتەکەت پێشەکەوێت دوای وەکو وڵاتانی دەرەوە سەیرەکەی لە عالەما بە یەک نەفەر وڵاتێکە ناسرێ ئێمە پێیانەگەیەنین وازیان لێنین. کێ وازی لێنێ؟ خۆی واز نایەنێ من وازی لێ نایەنم. بارودۆخەکە ڕەنگە پشت پاڵپشتەکە بارودۆخە زانی چۆنە زۆر کەس هەیە دەرامەتیشی باشە یعنی مناڵ هەیە لای من باوکی دەوڵەمەنە زۆر زۆر ئەڵێم مامۆستا گۆران چییە بەس مناڵەکە سەیرەکە ئەڵێ مامۆستا گۆ خۆ من ئەوە پێ ساڵە لای تۆ یاریزانم تا ئێستا ئەوە کەس هەیە لەم سەرۆکی نییە مەلای بێ جارێ ڕێ ڕۆژان خەڵاتێکمان ناکە دەست خۆشێکم لێ بکە بەس ئێمە خۆشبەختانە ئیستا دکتۆر محەممەد شارەزایەکی باشە لە بوارەکە مامۆستای زانکۆیە و دکتۆرای هەیە ئەم بۆتە سەرۆکی ئیتیحادی مەلەوانی سلێمانی ئەو تا حدێک هەستەکەم ئیشی باشەکە و و هەر لە ماوە هەڵبژاردێکمان دروست کرد هەڵبژاردەی سلێمانی و پاڵەوانێتێکمان کرد لە بەغا لە 2005 ەوە نەچووبووینە بەغا من 2005 بۆ پاڵەوانێتی چووم بۆ بەغا یاریزانیشم بردووە ئەم جارە چووینەوە و و نوێنەرایەتی وەرزشی سلێمانی دکتۆر دیار ئەویش مەسرەف و پارەیە بۆ سەرف کردین لە هینی خۆیان ئەوە باش بوو سەیرەکەم ئەوە چوینەوێ نەتیجەشمان باش بوو یان یاریزانمان برد یاریزانی سەی سایەق و یاریزانی سلێمانی نەتیجەمان دووەم و سێهەم بوو زۆرە تۆ لەوێ سەیرەکەی هەموو بەیانی ئەوان تەمرینەکەن هەموو ئێوارێ تەمرینەکەن ئەمانەی ئێمە بە چڕ بچڕ یەن بۆ تەمرین و ئەچی لە چی لێ نەتیجەیەک شێنی چۆن نەتیجەکەێنی ئەوە نا بۆ نە یەکەم و دووەم و دوا بکەوێ سەیرەکەی سانەیە هەر سانەیە بۆ دوو سانەیە ئەمە ئێمە هەستمان کرد ئێمە ئاستێکی باشمان هەیە و ئەگەر پاڵپشتمان بن زیاتر پێشەکەوین و لەم ماوەشا پاڵانەتیکی یارسیانەکانمان کرد لە هەولێر مەلە و پاسکیل و ڕاکردن ئەویش دوو یانە لە پێشمانەوە بوو موسڵ و یانێکی تر بوو ئێمە نەتیجەمانە ناو سێمی عێراقمانە نا بەدەست ئەویش هەر بێ پاڵپشتیان. باشە مامۆستا گۆران من ئەو پرسیارەم لا دروست بووە ئێستا ئەگەر کەسێکی ئاسایی تا ئێستا مەلەی نەکردبێ یان بێوێ فێری مەلەوانی بێ یان هەر مەلەی ئاسایی کردبێ بێوێ لە ئاوی ساردا مەلە بکا یەکسەر ئەتوانێ یان ئەوکو وتت ئەبێ ئیلا ئەو کەسە خۆی زۆر زۆر بە ئەبێ مەشقی بۆ بکا یانی چونکە ڕەنگە زۆر جار گوێمان لە سوودەکانی بێ یەکسەر حەز بکەین تاقی بکەینەوە ئەزانی چۆنە خۆی ئەبێ مەشقی بۆ بکەی و هەیشە قەزیە مەلە نییە هەیشە هەر ڕاهاتووە لە مناڵیەوە بە ئاوی سارد خۆیەشوە هەیە بە ئاوی سارد خۆیەشوە ئیتر ئاوەکان ئەزانی چۆن تۆ پلەکان ئەبێ جیاکەیتەوە ئیسە ئاوێکەی پێڵەن شلەتێن ئاوێکەی ئەڵێ زۆر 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 سارد بڕواکە ئیسە خۆ چەندێ زەرە ئەڵێ سوودی هەیە زیانیشی هەیە ئیسا من چەند جار بیستومە لە زۆر پزیشکەکان و لە زۆر کەسی ئەڵێ ئاوی سارد بۆ گورچیلە خراپە. بۆیە گورچیلۆ بوەستێ یان بۆ تەشەنوجێکی زۆری پێ بکەیت. بەڵام کاک گۆران تۆ هەست ناکەی کتوپڕی خۆت بخۆی ئەمە زۆر زیانی وەرین بۆ نمونە وردە وردە قاچ بخەیتە نێو ئاوەکە. زانی چۆنە کەس ڕێنما ئیستا من خۆم قەت ڕێنمایی هاوڵاتیان نایەم بڵێم یەکسەر تۆ خۆت هەڵە ئاوێکی ساردەوە نا ئەبێ زانی چۆنە مەرحەلە من خۆم ئەگەر بچمە ئاوێکی ساردەوە بیدایی ئەمە بڵێ مەلەوانگەکەیە ئیحمایەکەکەم لە دەرەوە بڵێن تۆزێ کشان و جوڵان ئەمە هەر مەفروزە هەموو وەرزشکارێ بیکا. ئاوێکی ساردیش بکەی بە خۆتا دواتر. دوایی ئەچیت ئەگەر ئاوە ساردەکە کەی بە خۆتا چۆن ئەیکەی بە خۆتا بەخسە تۆ بۆ ئارەق خۆ ناچتە مەلەوانگە مەلەوانگە خەڵکی دێ کە تۆ چارەکێ نیو سەعات ئیحماکەی تەمەنە ئارەقەکەی وشکە ئارەقێکیش بێ من دایمە کێشەمان لەگەڵ هاوڵاتیانە یە بۆ مەسبح ئەڵێن کاکە بۆ مەلەوانگە ئەڵێن خۆ بشۆ ئەڵێ لە ماڵەوە خۆم شۆردووە بابە ئەو خۆشۆردنە فەرقیە لەگەڵ ئەوەی جیاوازە لەوەی ئەچیتە کە ناو ئەچی بۆ ئاوەکەوە مەلەوانگە. ئا تۆ چی ئەکەی یەکەم جار بۆ نمە دانیشە لە قەراخی مەلەوانگەکەیە کە دانیشتی قاچی تێکەوە دوای خۆشۆردنێکی ئاوێکی زۆر زۆر سارد نا کەمێک شلەتێن بێ بۆی ئارەقە لە لەش بێ دانیشە بۆ نمە هەتا وردە وردە لە قاچەوە دایمە تۆ سەیرەکەی وردە وردە چێ بۆ لەشە ڕوا بۆ سەرە چێ بم وردە وردە دابەزی ئەمجا چی ئەکەی کە زانیت وردە وردە لەشت ڕاهاتووە یەک جار خۆت هەڵە ناو ئاوەکەوە ها بە قاچە ئەمە بۆ کەسێ مەلەوان بێ نەک بۆ کەسێ مەلە نازانێ با دوای حاڵەتێ شتێ ڕوو نەیا بڵێن کاکە ڕایەنەرەکە وای وت. ئەمەیان بۆی کە مەلە بزانێ با لە قوڵایەکە بێ، بۆی مەلەیش نازانێ با لە یەک مەتریەکە بێ، یەک مەتری خۆ ئاساییە هەر کەسێ مەلە نەزانێ کێشە نییە، تۆ باڵاو ئەگەر مەتر و 80 بێ مەتر و 90 بێ یا مەتر و 70 بێ خۆ لە مەترێکا ناخەمچی لێوە دەست پێ بکە، ئەنگا کە دەستی پێ کرد وردە وردە ئەگەر لە یەک مەترێکە دەستی پێ کرد وەکوو ئەوە یەکسەر خۆی هەڵنێ بۆچی بکا لە پەیژەیەک هەموو مەلەوانگە پەیژەی تایە بچێتە خوارە وردە وردە هەتا کەمەری دوای وردە وردە هەتا دابەزێ و زیاتر سەری با لە ئاوا نەبێ. دایت دوای توشی سەرئێشە ئەبێ زیاتر هەتا ئەوانەی ئەوروپاش ئەگەر دیقەتیان بەی هەر بەم سنگە مەلەیە ئەڕۆن دایمە سەریان لە دەمجا هەیە کڵاو لەسەرەکە ئەو کڵاوە هینا لاستیکە خۆی سۆر بۆ قژە زیاتریش بۆ سرعەتی کەسەکەی کە مەلە بەس ئەو کەسانی کە بڵێن سەر نەکەنە ئاویان شتێ وشیان ناوێت. کاک گۆران هەم کڵاوەکە و هەم ئەو وینە لاستیکە جلانەی سوودی دەبێت؟ پێداویستیەکانی مەلەوانی خۆی ئەگەر لە قانونی مەلەوانیا بڵێ لە ئۆڵۆمپیا تا یاری پێ بکرێ بازێ بەس کڵاو عەیناک لەگەڵ ماوێ بازێ ماوێ هەیە نایەڵن بازێ لەش لیباسە یانی جلی ئەو مەلەیە نایەڵن برۆ هەیە شەریکەیەک هەیە دروستیەکە بۆ نو کەسە لە بەرێکە سرعەتەکەی زیاترەکە خێرایەکەی لە ئەینە ئەوش تایبە هینی خۆی هەیە بەس تۆ ئەگەر بچیتە ئاوی ساردەوە بۆ منێسە زۆر باش زۆر مەلەوانم بینیوە مەلەوان نیە کەسی ئاسایی لە ئەوروپاش جلێک لەبەرەکە بەس سەری دەستی لەگەڵ خوارەوە هەمووی کەپسە لە ناو فەرویی بینی ئەو بۆ ژێر بەحر بەکارێت ئەوانی کە ئەچنە ژێر دەریاوە ژێر دەریا دایمە زاسارترە بێ ها وردە وردە تا چیتە خوارەوە ئەو بۆ بەکارێنن بۆی زیاتر جسمیان تەشنوج نەکات تووشی حاڵەتی نەبن بەس ئەو کەسێک کە سوودی مەلێ بۆ هینەکەی شتێ لە پێویست ناکا ئەو بکا. زۆر کەسی شێ بوون مەسەل لە سلێمانی خۆ تۆ بتێنەتێ مە وڵاتێکین تۆزێک یانی بڵێن نەک تۆزێ هەر یانی لە سا نەوەتی هەمووی دیندارە هەمووی خەڵکێکین زۆر کەس هەیە بۆ مەلەوانگەی ئەڵێ کە مامۆسا من حەزەکەم بۆ من بە جلیشی هەیە هەر جلی تۆز ماوێ هەیە هەموو ژیان تۆزە داپۆشێ پۆشتە بێ. مەلی پێکا ئەمە ئاسایە تەبعەن ئەمە هینە چۆن ئەڵێی هەر ئاویش ئەچێتە لەشەوە ئەوە نییە بڵێن ڕایگرێ نەچێتە ناو ئەچێتە لەشەوە ئەوەش ئەتوانێ بەوەش لە ئاوی ساردە مەلە بکا بەس ئیتر بە عام ئیستا خەڵک لەوانەیە گوێ لە ئێمە بگرێ بڵێ کاکە ئێمە زۆپایەک دانێ لە ناوە ماڵەوە چوار بەتانی شێن بە سەرما و قەمسەر دەکەم لەبەر سەرمایە مامۆسا بم بەیانی هاتۆ جارێ باسی ئەومان لەگەڵەکە خۆمان هەڵێنە ئاوی سارد کاکە وردە وردە تۆ ئەزانی چۆنە من دایمە وتومە لەشساغی پاشایی لەشساغی تاجی هەتا نەخۆش نەکەی قەدری نازانی. سەیری کە ئەگەر من ئامانەتێک بەم بە تۆ کە وتم ئامانەتە بیپارێزە تۆ بی بیپارێزی تا ئەو ڕۆژەی ئی تۆ دەسم خوای گەورە یەک لە شیاو بە تۆ ئامانەت دەست و قاچ و چاو ئێمە زۆر دەوڵەمەنین ئێمە وەکو خۆمان زۆر دەوڵەمەنین بەس ئێ حەز بەو دەوڵەمەنێ ناکە زۆر کەس هەیە تووشی تووشینێکی گورچیلە بێ نەخۆشیەکە گورچیلە گۆڕینێکە 40 50 ملیۆنی تێچێ وڵات 20 ساڵ مەلەکە 20 دە ملیۆن نایبە مەلەوانگەیە کە سوودی هەیە یان بۆ هۆڵێکی ڕەشاقە یان لەو وەرزشانەی کە سوودی بۆ هەیە ئێمە سیستەمەکەمان هەیە ئینسانەکان بۆ خۆیان نییە ڕقیان لە خۆیانە چۆن ڕقیان لە خۆیانە ئیسا جگەرە کێشە بۆ نمونە کحول خۆرە بۆ نمونە نێرگەلەیە تر ئەمەی تازە هاتووە جگەرێکی ئەلکترۆنیەوە دوێنێکیش برادری لە راپۆرتێکا باسی وتی تەسیری لە جگەرم کردو دوێنێ لە هینێکی کەناڵێکی خۆمانە بوو لە هەولێر بوو کەسێک. قسەی کرد تیش گەرم تەرەگا بۆ بخۆم کەچی سەرەکە لەوە زەرەر زیانەکەی زۆر کەواتە تو ئەمانە خیتە ناو لەشتەوە ئامانەتەکە و نەپارێزتووە ئەمجا بمێنە سەر ئەو سیستەمی خواردنانش کە تۆ سەیرەکەی سوور ئەزانی چەوریە خراپە شیرینیە خراپە زۆر شتی تر هەیە خراپ ئەی خۆی ئەی خۆی لە مستەقبەلا ئیسە زۆر کەس هەیە بابە ژیان چییە چوار ڕۆژەوە مریت ئەمری بەس با بمری مردنێکی سەر بەرز بی نەک مردنێک بی بۆ نە تۆ ئیسە من زۆر کەس هەیە بخوا گای لێ ڕۆژانە چی دەسەکەوێ مانگانە یا بە عیلاج بۆ ئەو نەخۆشانە لە من لە کاتی گەنجێتیا زۆر پارێزێنم کردووە ئەوە دکتۆر جگەرەی پێ تەرگام ئێ بابە پزیشکەکە بۆ پێ تەرگا تو بۆ خۆت تەرکی ناکەی وا یعنی زۆر شت هەیە لە بواری وەرزشەوە یعنی ئەمانە کە باسمان کرد ڕەبتیان بە یەکە تۆ کە وەرزشکار بووی ئەبێ لەمانە دوور کەویتەوە نابێ وەرزشکار بوویت و ئەمانە بکێشی یان خۆی مامۆستا گۆران کەسانێکمان هەیە زانستیانە مەلە ئەکەن کەسانێکیشمان هەیە هەمەڕەکی عەشوایی پێ ئاڵەن ئەمە جیاوازیان چی و کامیان باشترە؟ جیاوازیان بەس لە سوودەکایە چۆن؟ ئیسا بۆ نمونە ئێمە یاریزانمان هەیە یاریزانێک دروست ئەکەین ئێمە کە ئەیکەین بە پاڵەوانێک چوار مەلە هەیە لە یاسای مەلەوانیە چوار مەلە چوار مەلە ئیسا عەمەلی بوایە شتەکەمان ئەکرد بوون لە مەلەوانگەیەکا بێت چونکە زیاتر ئەو بەرنامانە زیاتر لە مەلەوانگایە بەس ئیتر تۆ ئیتر وەسف فەسڵەکە وا ڕەخسێ لێرە بەرنامەکە بکەین مەلەیەک هەیە بۆ نمونە ناوەکانی زۆرە ئێستا بە ئینگلیزی بۆ نمونە فراست freestyle ئەمە سەرە مەلەی باسکە مەلەیە لای کوردی خۆمانە لە بە زمانەکانە مەلەی سەربەسە حوڕەیە لە عەرەبیە مەلێکی ترێ فەڕاشە پێڵن پەپەنێ تەنانەت ناوەکانیان وەکو ناوی مینەکان هاتووە گیان گیاندارەکان هات ئێمە چوار مەلەمانە لە قانون لە ئۆڵۆمپیاتا کە یاری پێکەین ئەو چوار مەلەیە باسکە مەلێ بە هەر بە کوردێکی خۆمان بڵێ پەپوولە مەلەکە فەراشەکە پشتە مەلەیە و لەگەڵ ئەم سنگە مەلەیە ئەمە ئۆڵۆمپیاد ئەوەی کە هەموو هاوڵاتیان ئیسە وەک جاران نەماوە هەر ئا ئەیبینێ لە فەیسبوک ڕۆژانەیەنە بەرچاوی ئەم چوار مەلە مەلەی یاساییە ئەم چوار مەلە کالۆریک چاکە سووتێنێ ئەم چوار مەلەیە سوودی بۆ جەستەیە. سوودێکی زۆر زۆری هەیە تەنانەت یەک شتێ پێ بڵێم لەم ماوە پزیشکێک قسەی کرد هی نەخۆشی دڵە ئارام جەمال میرزا دکتۆر ئارام جەمال میرزا من خۆم گوێم زۆر سەیری متابعەی ئەو شتانەم چوای شەکەی مە لەش لەشە یعنی وتی مەجموعەیەک دەمار هەیە لە ناو دڵە ئەو نەوردە ئەو نەوردە بەس مەلەی جوڵێن منە جاو بەرنامانەی کە ئەوترێ یان لە هەر کەناڵێک بێ من یەکسەر لای خۆم هین یەکەم و بۆی ڕۆژێ لە ڕۆژان بڵێ وام نەوتوە یان وا نەبوو ئەمە لە بە چی ئەمە ئەکرێ ئەمە تۆژینەوەی لەسەر کرا بەس مەلە ئەیجوڵێنێ ئەها زۆر جار لە ناو خەڵک هەڵە کاکە مەلە زۆر سوودی هەیە تۆ لە نوکی پێ تا تەپڵی سەر ئەجوڵێنێ ئەمە زانی کوا مەیجوڵێنە ئەو مەلەی کە باسمان کرد تۆ جاری وایە 5000 مەتر مەلا ئەکا ئەم کەسە ئەم یاریزانە 5000 مەتر 4000 مەتر بەس تەمرینەکە مەلەی سەربەست مەلەی یعنی هەر چوار نەوعەکەی تێکەڵەکە لە کاتی ڕۆشتنە ئێ باشە ئەوە سوودی زۆرترە یان ئەو کەسەی کە بەس لە مەسبەحێکی 25 مەتر یەک سەرەڕا و دە دەقە دانیشێ؟ بەخوا هەیە هەموو گیانی ئێشە دوای ئەوە کە ئاوهای کات. تەشەنوجەکە. جا بۆچی من ئیسە باسمان لە چی کرد؟ بۆ ئەوەی بمانەوێ خەڵک فێری مەلەی پرۆفیشناڵ بێ شەرت نییە بۆ پاڵەوانێتی بەکاری بێن سەمە زۆر کەسمان هەبووە لە گەورەیشا فێری هەر چوار مەلەکەشی بۆ بەس چۆن ئەو شێوە نییە کە من سەیری کەم تۆ سەیری کە زۆر موهیمە بەس من سەیری کەم ئەڵێم پێنج شەش ساڵە فێر بوو بۆ من یەکسەر ئەو کەسە ناسم لە مناڵ دەستی پێکرد بێ پرسیارمان هەیە بەرامبەر ئەو مەلەوانە ئێستا زۆر کەس هەیە فڵان کەس هەیە لە دوکان یان لە فڵان شوێن یەک مەلەوانە بەتەڵە کە تەلەفۆنی بۆ کەم پەیوەندی پێ بکەم ئەڵێم هەزار مەتر بە چەند ئەبڕی بە وەقت ئەڵێ نایزانم ئێ کەواتە وەرزش یاریزانی مەلە نییە بەس ئاشنایی خۆی ئەتوانێ بوو. بیبڕێ کەواتە تۆ سوودەکەی لەوایە کە تۆ هەر چوار مەلەکە بە قانونی فێر بێ ئیشەڵا ئێمە وای لی ئەکەین ساڵانە کە فێرگە ئەکەین و ئەم مناڵانە وا فێرکەین فێری ئەوە بێ کە بە قانونی من ئەوم فێر کرد بە یاسایەکەی ئەویش کە بوو بە ڕایەنەر پێنجی تر فێرەکا شەشی تر فێرەکا حەوتی فێر ئەو کاتە ئێمەش وەکو زۆر باش. وڵاتانی دەرەوەمان لێ خۆ وڵاتانی دەرشەوە با پێتان بڵێم ئەونە وەرزشکارێکی زۆر سەرسەخت نین بڵێ بەڵێ. وەڵا هەموویان بەتەڵن بڕواکە هەموویان ئەوانیش خەریکی خواردن و دانیشتن و ڕاست. جوڵەیان کەمە بەس ها زۆربەی زۆریان هەیە لە کەناڵەکانا زۆرتر ئەو challenge انەکەن کە ئیسە باسم کرد خەڵک ئەڵێ بابە ئەوروپا هەمووی خەڵکی وەرزش کردنە دە تۆش بیکە. زۆر باشە کاک گۆران دەیبینین زۆر جار ئەوانەی ئەوروپاوانە کە مەلاک لە نێو ئاوی ساردا زۆر جار دەریاچەیەکی بچووکە بەستویەتی شێوازێکی تایبەت هەیە کە مەلەی تێدا بکەن زۆر جار هەر یەک تۆز خۆیە جوڵیان ئەوە هەر بە ڕاستەوخۆ چێتە نێو ئاوەکە و دێتەوە دەرەوە یان تایبەتمەندیەکی خۆی هەیە لە نێو ئاوی ساردا شێوازی مەلەکردنیانەوە تا هەر شێوازێک بێت دەکرێ. زۆر ئەو کەسانەی کە هەیە بۆ نمونە با بیخەینە لایەنی عەشوایەکەی چونکە تۆ قانونیەکەی ئیستا من وەنا هەر بە قانونیی بە یاسایەکەی باسی کەم هەیە ئەڵێ کاکە من ئەوە نازانم. زۆرینەشی عەشوایی ئەیکا. ئا من ئەوە نازانم بە ئەوروپاکەیشەوە تۆ ئیستا سەیری وڵاتێکی وەک ئەڵمانیاکە لەوانەیە بچی بەتەڵ بۆ بەتەڵی عالەمی بدۆزیتەوە لە ئۆڵۆمپیاد یاریکا هەموو شەش حەو یاریزانی هەبێ یان پانزە دە یاریزانی هەبێ بەس وەکو مەلا هەمووی مەلا ئەزانێ لە کوردستانی خۆشمان زۆربەی زۆری مەلا خۆی ئەم مەلەی سنگە مەلەیە زۆر باشە بەس سەری بە دەرەوە بێ و ئیتر بڕوا تا چەند بتوانێ ئەو ئەتوانێت بۆ نەفەسیشی ناکاتە ژێراوە بڵێن وەڵا ناتوانم ئەتوانێت ئاسایش هەناسە بە ئەو کاتە کوێتەوە سەر قوتی خۆی قوتەکەی بەس تەکنیکەکەی دایمە تۆ ئەو مەلەوانەیە ئەو وەرزشان بە هەوای شان بیکەی بە هەوای شان یەعنی خەڵک هەیە بە من ئا بە من ئەڵێ مامۆستا گۆران خۆ من عەینەن مەلەکەی تو ئەزانم بە یاسایش بۆ پێنج فەڕاڕم هیلاکە بم بە هەموو ڕۆژێکیش مەلاکەم تۆ جاری وایە بە شەش مانگ جارێکیش مەلە ناکەی کەچی دوو کیلۆمەترە ڕۆی هیلاک نابی شێوازی هەناسەکە و شێوازی دەستلێیانەکە و بە هەوای شان بڕۆی جیاوازیەکەی بەس ئەوەیە کە تۆ لە ئاوێکی ساردا مەلە ئەکەی لە وڵاتانی دەریشە بێ لە کوردستانیشا بێ هەر ئەوەیە بۆ نم نەوەسی تیایە ئەگەر بۆ 20 مەتریش بی بۆ 30 مەتریش بی بڕۆی باشترە لەوەی کە بوەسیت کە وەسی زیاتر لەرزە و گرێ تۆ وەسی ئەمجا هەو وەرزشکارانەی کە وەکو پاسکی سواری وەکو تۆپی پێ وەکو یاریەکانی تر لەشجوانی دایمە لە دوای ماندووبوونەکەیان دیقەتم ماوە بۆ لە خۆشم ئەوم کردووە لە دوای ماندووبوونەکان کە ئەچێتە بەر دووشێک ئاوێکی سارد یانی زۆر ساردیش نەبێ یەکسەر لەشی ئارام ئەکاتەوە یانی سەیرەکەی هەستی هیلاکیەکەی تەواوە بێ یان کرێکاریەکە کەسێک بۆ نمە کرێکار ها جاران لە لادیا خەڵک ئیشێ کرد مەسە درەوێ کرد بۆ نمە ئیشی دەرەوەیە کرد ها خەڵک جوڵەیەکی زۆرێ بوو عارەقێکی باشێ کرد ها حەوز بووایان و حەوزی مزگەوت یان شتێک ئەو ئاوە زۆر سار بووە خە لە کاتی هاوینا کانی دین دایمەسە ماڵا بە جارا بوو خۆیە کرد ئاوەکەی تر بەخواوە ئمڕۆ نەچووم بۆ ئیش یعنی سوودەکانی زۆرە. زۆرێک هەن بە چلەی هاوین شاکسە پرسیاری ئەوە کە ئەڵێ ئاوەکە گەرمە سارد نابێت. لە مەلەوانگەی خۆمانەوەی ڕووەیە. ئا ئەمە زیاتر ئەزانی کوێ شوێنە گەرمەکان ها مەقسەد خەڵکێکمان بۆیە لە کەلارۆ یان خەڵکێکمان بۆیە لە مەنتیقەی جنوبەوە ئەوان دایمە لە جەوێکی گەرما هەڵسوکەوتیان کردوە تۆزێ ئاوی سارد ناتوانن. بەلایانەوە غەریبە ئا وەڵای لە هەرێمی خۆشمان بۆنە لە سلێمانیشا ئەو پرسیارە ئەکەن بڕواکە من جاری وا بووە هاتووە بۆ مەلەوانگە هەر بە دوشی حەمامەکە جار هیچ نەبووە ئەڵێ ئاوەکەی سارە یان گەرمە ئەڵێم بابە وەڵا مانگی حەوتە ئەخ وەڵا مانگی حەوت تۆ خۆ لە چی هاتووی ئەڵێ لە گەرمای ئەڵێم ئەی تۆ ئەڵێ کاکە وەڵا هەر گەرم بێ خۆشە ئەمە چییە ئێمە لە سەرەتاوە ڕانەهاتووین یعنی تۆ سەیری وڵاتانی دەرەوەکە مناڵەکانیان زیاتر بەفرێکە بارێ تەمەنی 6 ساڵ 6 ساڵەمیان بە گروپە بن بۆ ناو بەفرەکە و لێرە ئەیشارێتەوە لە ماڵەوە با سەرمای نەبێ یەعنی چۆنە ئێمە وا یەعنی شتەکە وا فێر بوو ئێنا هەموو شتێک ئیرادەیە ئیرادەی و نەترسانە بەس نەترسان لە چی نەترسان لە شتی باش نا لە ترسان لە شتی خراپ تۆ کەسێک بوویەوە سەرکێشیەک بکا بڵێ کاکە من لەم شاخە بەرزەوە خۆم ئەڵێمە خوارەوە نابێ بیش مرم یان نامێ ئەوەشم بەسەر بێ ئەمە نا مەبەستم ئەوەیە جاری وایە لە وەرزشکردن جاری خۆی هین جاری جاران ئەگەر کەس بڵێن یەکێ بچایە وەرزش کە مناڵێک بیوتایە باوە چم بۆ تۆپی پێ نەیەڵا ئەیو تووشی پێکانە بیان قاچێک تەشێ چێن بۆ بۆکسێنەکەم ئەیو دەم تەشکێ لوو تەشکێ ئەیو مەلا ئەکەمە ئەیو ئەخنچێی یعنی هەموو ڕێگەکان یەگر ئیسە خۆشبەختانە باوکەکە دەستی مناڵەکە گرێ هاوینێ نێڵە مامۆستا گۆران فێرگەو کردۆتەوە بەخوا بە مناڵم بۆ فێرکەی بۆی کە چوین بۆ دەریاچەی بۆ سیاحەتێ بۆ وڵاتێکی دەرەوە کاکە تۆ چی بۆ وڵاتانی دەرەوە یەکەم شت کە وتێلێکە گری دای مەلەوانگەکەی ئەکەی ئەڵێ مەلەوانگەی تایە ئێ مناڵە حەزی پێیەکا بۆ نمە مەلە بکا باوکەکە ئەڵێ وەکو خۆم لە پێشووترا فریای ئەمانە نەکەوتووم با هیچ نەبێ مناڵەکەم ئەستێرەیەکی لێ دەرچێ من جاری وایە ساڵانە کە مناڵەکان فێرەگەن بڕوانامەیەک نا بڕوانامە سوپاسنامەیشیان ئەکەم بۆی کە ئەمانە فێری مەلە بوون و تەخەروجیان کرد لەم دەورەیە کە فێر بوون تەسەورەکەی باوک و دایکە بۆ لە دەوام ئیجازەی کرد و هاتۆ بۆ ڕۆژە بۆی لەگەڵ مناڵەکەی ڕەسمێ بگرە و ئەم هینەی بەدەستەوە. یان هەر زۆر دووریش نەکەوینەوە لە نزیکی خۆمانە لەم نێو ئەم باخ و شتانە هەیە هەموو مەلەوانگەی هەیە. هەر زۆر جار چاوی لە مناڵەکەی نەکەوێتە نێو ئاوەکەوە. زۆر حاڵەتیش بووە خنکانیش ئێستا ئێمە لە مانگی ئیتر وا وردە وردە لە زستاناین و ئەچینە تر بەهارەوە تەسەور کە من لە بەهارا زۆر کەناڵەکانیش لێدوانم لێ وەرەگرن ڕێنمایی بۆ هاڵاتانەی کە ئەچنە دەریاچە و وەکو دوکان وەکو زیانە کە مەلا ئەکەن ئاگاداری خۆیان بن یەعنی تۆ جەماعەتێک کۆ بێت و عایلەیە بۆ خۆشیەک ئەچێ بۆ شوێنێکی وا بۆ گەشتیاریە شوێن. ێکی وا سێرەکەی تووشی حاڵەتێکی خنکان و مردنە بن و هەموو ساڵێک ئێمە گوێم ئەمە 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 گوێمان لەم حاڵەتانە دووبارە بێت. جا بۆیە ئەم دووبارە نەبێتەوە ئەم کەسانە ئەگەر مەلەیش ئەزانن مەلەیەکی زۆر زۆر لیاقێکی باشیان نەبێ ماقول نیە بچێ لە دەریاچەیەک و لە بەحرێکا مەلە بکا من خۆم کە بچمە دەریاچەی دوکان و بڕواکە من بەلەمە نێرین لەگەڵ خۆمانە یاریزان بەرین بەلەمە نێرین چونکە ئینسان چێکاکەوە قاچێ وەستێ دڵ وەستانە زەخت بەرز بوونەوەیە ئێمە جاری وا لە پاڵەوانێتەکان هەیە یاریزانمان بەتەڵ بووە هاتۆتەوە کەوتۆتە سەر عەرز ڕەنگی سپی بووەمانە یەکسەر زەختی دابەزیوە تۆ دایمە ئەبێ هەم حاڵەتانە داوا لە هاوڵاتیان ئەکەم یعنی من حەز ناکەم هیچ کەسێک تووشی ئەو حاڵەتانە و خنکان بێ یعنی بۆ بۆ ئینسان بۆ ڕۆحی لە دەست بابە هیچ و بە هەدەر با ئاگاداری خۆیان بن سەرکێشیمان زۆرە لە ئیشەکان لە ئینەکانە نا بەس مەلەوانی لە هەموو شتەکانە بەس ئێمە چونکە بەرنامەکەمان ئیمڕۆ لەسەر مەلەوانە حەزەکەین بەس لەسەر مەلەوانەکە قسە بکەین نا زۆر هەیە لە لە ئوتومبێلە بیگرە هەتا ئەچێتە شتەکانی تر سەرکێشیمانێ و ڕۆحی خۆیان ئەکەنە قوربانی بە هیچ و خۆڕاکی. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا گۆران کەمال ڕاهێنەری وەرزشی سپاس دەکەین مامۆستا بۆ کاتی پێت بەخشین سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس بۆ ئێوەش زۆر سپاس.